صدان پیش مرگ خوندکار و زنکو فرمانبر له هولیر سلیمانینا رضایتیان دربری. آلمانیا لسرد و خصنی هلب جاردن له هرم هات دن. گل له نبر بو فراسنی کامیراکانی پوینت تو پوینت دادن رد. بوی وشک سالی چی ترکشی هورامان بوی گوز دبرنیه. نارضایتیکان له هرم کردستان سر هل دادن و تنها امرو دوشما له هولیر سلیمانی بهوی خوبشاندانوا. چند رگای کی سرکی داخران. پیشمرگکانی لیوای 20 کاژمارە زیاتر لە 3000 پیشمرگە دەبێت. ئەمڕۆ لە بەردەم وەزارەتی پیشمرگە خۆپیشاندانیان ئەنجام داو. ڕێگای هاتوچۆیان داخست. بەهۆی ئەوەی کە دەمانگا موچیان وەرنەگرتووە. هەروەها بەشێک لە کارمەندانی نەخۆشخانەی ڕۆژهەڵات و چاو لە هەولێر مانگرتنیان لە کارکردن ڕاگەیاند. بەهۆی ئەوەی کە 4 مانگا موچەکانیان پێنەدراوە. هەر ئەمڕۆ بەشێک لە خوێندکاران و فەرمانبەرانی زانکۆی چەرمۆ لە چەمچەماڵ خۆپیشاندانیان ئەنجام داو. ڕێگای سەرەکی سلێمانی کەرکووکیان داخست. ئەڵمانیا وەک یەکەم وڵات لەسەر درێژکردنەوەی ماوەی پەرلەمان و دواخستنی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان هاتە دەنگ و دەڵێ دواخستنی هەڵبژاردن گرفت ئامێزە. کلاوس شترایشەر کۆنسوڵی گشتی ئەڵمانیا لە هەرێم ڕایگەیاند هەر دواخستنێکی هەڵبژاردن گرفت ئامێزە. هەروەها دەڵێ ئەنجامدانی هەڵبژاردنەکان بۆ کورد گرنگە. هەر بۆیە هیوادارن لە ساڵی داهاتوو هەڵبژاردن بەڕێوە بچێت. کنسولی ئەڵمانیا ئاشکرای کرد کە وەک کنسولی ئەڵمانیا لەگەڵ مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان بەڕای جیاوازەوە ماوەیەکی درێژ قسەیان کردووە بۆ دۆزینەوە و چارەسەرێک بۆ کێشەکانی بەردەم هەڵبژاردن. کامێراکانی هاتوچۆ لە سلێمانی بەهۆی ترس لە شکاندنی درع دەکرێن و لە دوای ئەوەی لە مانگی هەشتی ئەم ساڵەوە کامێرا نوێکانی تیژڕەوی لە سلێمانی 3 جار تەقەیان لێکرا. جارێکیان لەسەر ڕێگای تاسوجا سلێمانی و 2 جاریش لەسەر ڕێگای پیرەمەگرون. کۆمپانیای جێبەجێکاری کامێرای تیژڕەوی پوینت تو پوینت بڕیاری داوە کامێرا نوێکان بکەن بە شێوەی درع. ئەویش بەهۆی ترس لە تەقەکردن لێیان و شکاندنیان لەلایەن هاوڵاتیانەوە. دانانی درع بۆ کامێراکان لە کاتێکدایە کامێرا نوێکانی تیژڕەوی هاتوچۆ لەلایەن هاوڵاتیانەوە ناڕەزایەتی لێکەوتۆتەوە و ئەنجومەنی پارێزگای سلێمانیش ڕەتی کردۆتەوە. بەڵام هێشتا هاتوچۆی سلێمانی کۆمپانیای جێبەجێکار سوورن لەسەر جێبەجێکردنی. لەم ساڵدا بەهۆی سەرماوسۆڵەی سەختی زستانی ڕابردوو هاوکات بەهۆی ئەو وشکە ساڵی ماوەیەکە هەرێمی کوردستانی گرتۆتەوە بەرهەمی گوێز لە ناوچەی هەورامان کەمی کردووە. وەک بەدی دەکرێت هەندێک لە خاوەن باخەکانی هەورامان دەستبەرداری باخە گوێزەکانیان بوون بەهۆی کەمی بەرهەمەکەوە. هیچ جۆرە خەرجێکی تێدا ناکەن لە شەنکردنی گوێزەکاندا چونکە بەوتەی باخەوانەکان بێت بڕی ئەو کرێی دەیدەنا شەنیار زیاتری تێدەچێت لەو بڕی لە گوێزەکە دەستیان دەکەوێت و بەهۆی کەمی بەرهەمەوە ئەو باخەوانە هۆکاری سەرەکی کەمبوونەوەی بەرهەمی گوێز لە هەورامان دەگەڕێنرێتەوە بۆ کەمی ئاو وشکبوونی کانی و کانیاوەکانی هەورامان. ڕەنداونم پێشکەشکردن چاوتان لەسەر مایک بێت.